ئەبێت نێژ ژیانمان بگۆڕێ. نابێ ئێمە نێژ بۆ ژیان بگۆڕین، بۆ سەر قاڵی و جەنجاڵی و شپرزەی و ڕاکەڕاکی ژیان بگۆڕین، کەواتە بێ هەردەم نێژی بین. بەڵێ، سبحان الله، چۆن ئەتوانی هەردەم نێژی بیت؟ وەکو سەحابەکانی پێغەمبەری خوا سەڵا و عەلی وەسەلەم کە خوای گەورە وەصفیانە کا فەرمێ: تەراهم ڕوکعان سوجەدە، بەردەوام ئەتبینین لە ڕکوع و لە سوجدەیا بوون. واتە ئەمە سیفەتێکی مولزەمی سەحابە بوو. چۆن ئەڵی کەسی ڕیشی هەیە و کەسێ باڵای بەرزە؟ سیفەتی سەحابەش بوو بەوەی کە بەردەوام لە نوێژا بن، بەردەوام لە ڕکوع و سوجودا بن. بۆیە هەر کاتێ ویستی بێتیان قیاسی لەسەر شتێ بکەن، یەکێک پێش بخەن، یەکێ بکەن بەسەرکردە، یەکێ بکەن بە براگەوری خۆیان، ئەیانی بزانین شەهادەکەی چەنە؟ نا، پارەکەی چەنە؟ نەخێر. عەشیرەتەکەی مناڵەکە؟ نەخێر. ئیمامی عەلی کە باسی ئەبوو بەکرەکات کە خەڵیان بژار بۆ خەلیفەیی ئەفەرمێ: فەخترنا لدونیانا من رضیەه نەبی الله لدینینا صلی الله علیه وسلم. عەلی ئەفەرمێت: من حەقی ئەوم نەبوو بم بە خەلیفە دوای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە نەخۆش کەوت، ئیفەرموو: مروا أبا بكر فليصلي بالناس. أمر كن بأبو بكر، وأبو بكر بلين با بيش نيجي بو خلقك. بغمري خاصة صلم نيفر أبو بكر با خليفة بدواي من بلام خلق يكتي جيشتن ما دم بغمري خاصة صلم أبو بكر لنيجا بيش خا كواتا أكري لشي تيشا بيش كوي كواتا بيمان لنيش أم بروغرامو دستورو ياسايا ئەوە ئەکرێ پێشەنگ و سەرۆک و گەورە و هەڵبژێرااوتان بێ کە لە نوێژ ئەتوانێت پێشنوشیتان بکە، کە لە نوێژ ئەتوانێت پێشەنگتان بێ. سبحان الله، سەیری ئەم قیاسە جوانە بکە. خۆشەویستەکانم.